هێشتا کە فوکڵی هەڵبژاردنەکەی مانگی ئایار بۆ پەرلەمانی عراق و تۆزی ڕووداوەکانی دوای ئەو هەڵبژاردنەش لە عراق و هەرێمی کوردستان نەنیشتوونەتەوە. لە هەرێمی کوردستانیش لایەنە سیاسیەکان هەر لایەنە و بە میکانیزمێکی جیاواز خۆی بۆ هەڵبژاردنەکەی سی ئەیلول ئامادە دەکات. بەشێک لە لایەنە سیاسیەکان هەڵمەتی پێشوەختەی هەڵبژاردنیان دەست پێکردووە. ئەمەش سەلمێنەری ئەوەیە کە دەیانەوێت ماوەی بانگەشە درێژ بێت. کۆمسیۆنی باڵای سەربەخۆی هەڵبژاردنەکانیش دەیەوێت ماوەی بانگەشەی هەڵبژاردن کەم بکرێتەوە بۆ 10 تا 15 ڕۆژ. بۆ ئەمەش هاوڵاتیان ڕای جیاوازیان هەیە. بە سەدان ملیۆن دۆلار لەم بانگەشانەیە سەرفەکرێت ئەگەر بێت و ئەمە بێت تەوزیع کرێت بەسەر ئەو بێکارانەیە، باشە ئەو کرێکارانەیە. کێشەی خەڵک هەڵبژاردنیە و کێشەی خەڵگەوە نیە چەند ڕۆژ هەڵبژاردنەکەی هەڵبژاردن ناکرێ، ئەبێ خەڵک دەست بۆ وەسیلەیەک بەرێکە بنەماکانی دەسەڵاتدارێتی خەڵک لە کوردستان جێخا نەگەوەی لە پەرلەمانەکە چۆن هەڵبژاردنەکرێ و چۆن هەڵبژاردن ناکرێ. بەشێک لە حیزبەکانی هەرێمی کوردستان بە ساردوسڕی و کۆمسیۆنی باڵای سەربەخۆی هەڵبژاردن و ڕاپرسیش گەرموگوڕ دەستیان کردووە بە ئامادەکاری بۆ تەواوکردنی ڕێوشوێنەکانی هەڵبژاردنی سی ئەیلولی داهاتوو. هەرچەندە ململانی هەڵبژاردنی پەرلەمانی کوردستان بۆ حیزبەکانی هەرێمی کوردستان دوو هێندەی هەڵبژاردنەکەی پەرلەمانی عراق گرنگ و چارەنووسسازترە، بەڵام هێشتا زۆربەی لایەنەکان چاویان لەوەیە ئەو هەمووتانەی یەکلا ببنەوە کە لە پرۆسەی هەڵبژاردنەکەی ئایاری ڕابردوویان داوە بەر لەوەی بچنە نێو کێبڕکێی هەڵبژاردنێکی دیکەوە. بۆیە تا ئێستا بەفەرمی لەسەر کەمکردنەوەی ماوەی بانگەشە هیچ قسەیەکیان نەبووە. بەشێک لە هاوڵاتیانیش دەڵێن کاتەکە زۆر بێتیان کەم، هاوڵاتیان خۆیان یەکلا کردووەتەوە کە چ لایەنێک هەڵدەبژێرن، چونکە ماوەیەکی کەم بەسەر هەڵبژاردنێک تێپەڕیوە. یەک ڕۆژ بێت لەبەرەی سەر قاڵمان نەکەن و چەند مانگێکیش پێش ئێستا هەمان شت هەڵبژاردن کرایەوانێ. وڵا بەڕێی من بێ هەر یەک ڕۆژی کافیە. بانگەشەی هەڵبژاردنی بۆ چییە؟ خۆ بە بانگەشە نییە و ئەسن ئەو شەڕەپەڕێ هەر خەڵکیش ئازەکە، هەر خەڵکیش هاوڵاتیش بێ ناڕەحەتە بێ و پێویست بە ئین ناکە هەر کەسێک خۆی هەر حزبێکی لامە بەس بێ هەڵێبژێرێ و بەڵام کار لە هەڵبژاردنووسیت دەرچووە. هەڵبژاردنی پەرلەمانی کوردستان کە بۆ خولی پێنجەمە بڕیارە لە سی مانگی ئەیلولی ئەم ساڵ بەڕێوە بچێت. بۆ بەشداری لە هەڵبژاردنەکەش کۆمسیۆنی هەڵبژاردن و ڕاپرسی بەشداری 38 حیزب و قەواری سیاسی و 3 هاوپەیمانی پەسەند کردووە. ئارام بەختیار، کوردستان 24، سلێمانی.